پرزدانەوەی پەلاماریەکانی و پاراستنی هاوڵاتیان و خاکی کوردستان لە پلانە ژەهراوییەکانی و تاقمەتی رەرزیە سەرنجی هەموو جیهانی بۆ لای خۆی ڕاکێشا. هاوڵاتیانی کوردستانیش بەردەوام پشتیوانی خۆیان بۆ هێزانە دووپات دەکەن و لابەرەکانی جەنگدا بەسەریان دەکەنەوە. لەو چوارچێوەیەدا وەفدێکی هاوبەشی ئیداریی هاوڵاتیانی ناوچەی شارباژێر هێزەکانی پێشمەرگەیان لە باشووری کەرکووک بەسەر کردەوە و کۆمەک و هاوکاری پێویستیان گەیاندەوە پێشمەرگانە. هێزەکانی پێشمەرگا لە ئێستادا بوونەتە پارێزەری ڕاستەقینەی خەڵك و لاسایی ئەوانەوە ئەمنێت و ئاسایشی کوردستان بەسەرجەم پێگاتەکانیەوە پارێزراوە. هەربۆیە ڕۆژ دوای ڕۆژ پاڵپشتی و پشتیوانی کۆمەڵانی خەڵك بۆ هێزەکانی پێشمەرگا زیاتر دەبێت و گۆفایەکیش بۆ قوربانی و قارمانەتی پێشمەرگا. وەفدێکی هاوبەشی ئیدارە و دانیشتوانی ناوچەی شارباژێر هێزەکانی پێشمەرگەیان لە سنووری کەرکووک بەسەر کردەوە و کۆمەک و هاوکاری پێویستیان پێشکەش بە هێزەکانی پێشمەرگا کرد. بۆ پشتیوانی کردنی هێزی پێشمەرگا هاتوونێتە خزمەتی ئەم بەڕێزانە لێرە و ئامادەین ئێمەش پێشمەرگەین ئامادەین لەبەرەکانی جەنگا بمێنینەوە کو خەڵکی شارباژێر. بەڵام ئەو کۆمەکەی کە کۆمان کردوتەوە کۆمەکێکە هەمووی خەڵکی بە شەرفی شارباژێرە هاتوونێتە خزمەتتان و بۆ پشتیوانی کردن لە هێزی پێشمەرگا هاتوین بە مەسی سەردانکردنی سەنگەرەکانی پێشمەرگا بۆ بەگەیاندنی ئەو کۆمەک و هاوکاری کە هاوڵاتیانی سنووری ناحیەسی تەک و گوندەکانی و قەزای شارباژێر کۆیان کردبووە بۆ پشتیوانی وەک هەستکردن بە پشتیوانیەک بۆ برایانی پێشمەرگەمان. وەکو شارباژێر پشتیوان و هاوخەباتی ئەم پێشمەرگە قارمانانی ئێرین هەموو کاتێک ئامادەین بەجیان بەڕۆح لە خزمەتیان هەبین. دەستخۆشیان دیەکەین بۆ سەرکەوتانی کە بەدەستیانی ناوە. بەڕاستی جێگای شانازیە، جێگای فەخرە، سەری نەوازشە ئانەوێنین بۆ شەهیدەکانمان و هیوادارین دایمە لە سەرکەوتنە بن. لابەرامبەردا فەرماندەی ئۆپەراسیۆنەکانی باشووری کەرکووک هاوکارەکانی دانیشتوانی شارباژێری باگرین گۆسف کردو پاڵپشتی و کۆمەڵانی خەڵکی کوردستانی بەهاندەر بۆ سەرکەوتنەکانی پێشمەرگا ناوبرد. باسی نوێنەران و دانیشتوانی خەڵکی شارباژێرەکەم بۆ هاتنیان بۆ لای ئێمە، هاتنیان پشتیوانیەکی گەورەیە بۆ هێزی پێشمەرگەی کوردستان. شارباژێر خۆی خاوەنی قەزیە و مەسەلەی کوردە، شارباژێر خۆی خاوەنی قوربانی دانە، شارباژێر خۆی خاوەن و لانکەی شۆڕشە. شارباژێر ئەو جێگایە بووە کە ئینسان کە دەچێتەوە یەک پارچە پێشمەرگایەتی و شاخ و زەمەنی تیپەکانی بیر ئەکەوێتەوە. بۆیە ئێستاش کە هاتوون بۆ کەرکووک ئاوێتە بوونێکە لە نێوان ئەو لانکەی شۆڕشەیە بۆ گڵپەی کەرکووک، بۆ گڵپەی شۆڕش لە کەرکووک. هێزی پێشمەرگەی کوردستان ئێستا لێرە لە بەرەکانی جەنگایە، بە پشتیوانی خەڵک دەتوانێت ئەو جەنگە بەرێتەوە. هێزەکانی پێشمەرگا هەروەک چۆن لە ڕابردوودا بەرامبەر بە هێزە دیکتاتۆرەکانی عێراق وەستانەوە و لاپێناو گەیشتن بە مافەنەتەوەیەکان لە سەنگەری بەرگریدا بوون، ئەمڕۆش هەمان هێز پارێزەری کۆمەڵانی خەڵکی کوردستانە و ڕێگەینە داوا تیرۆریستانی داعش خاچی پیرۆزی کوردستان داگیر بکەن. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. یەکێکی پاراستنی گەل لە سنە